هەڤاڵ ئاراس محەمەد ئاغا ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و بەرپرسی مەڵبەندی چواری دهۆک و سەرپەرشتیاری بانگەشەی هەڵبژاردن بۆ لیستی هاوپەیمانیی کوردستانی پارێزگای دهۆک سەردانی کۆمیتەی ڕێکخستنی بەردەڕەشی کرد لەلایەن بەرپرسی کۆمیتە و ئەندام و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆمیتەی بەردەڕەش پێشوازی لێکرا. ناکرێ ئەو شتانەی ئیمە کردیوتمان، ئەو خزمەتەی لە سنوورەکە کراوە مقارنە بکرێ بە کێشەکە. کێشەکە ئەوەی یەکێتی حەل دەبی کۆتایی دێت و مەوزوعش تر. ئێستا ئەو لیستەمان هەیە، لیستی هاوپەیمانیی کوردستان بە سەرۆکایەتی کاک قوبادە، هەموومان پێکەوە لەگەڵ کاندیدەکە ئیش بۆ کاندیدەکە بکەین. ئەو خەڵکانە ئیشمان پێ بکرێ، بەس کادیرەکانمان، جەماوەرەکەمان دەنگ بدەین، گەلەک زۆر دەکەن. دیارە خۆتان دەزانن ئێمە بەرەو هەڵبژاردن دەڕۆین، لیستی هاوپەیمانیی کوردستان بە سەرۆکایەتی کاک قوباد و کاندیدەکانمان لە دەڤەرەکە، ئێمە هاتووین بۆ بانگەشەکردن و یەکێتی نیشتمانی کوردستان ڕۆژ بە ڕۆژ لە بەهێزبووندایە، وەزعی یەکێتی نیشتمانی کوردستان، ئامادەکارییەکان بۆ هەڵبژاردن، بۆ سەرکەوتنی لیستی هاوپەیمانی کوردستان هەموو شتەکانمان تەواو کردووە، دڵنیان کاندیدەکانمان، لیستەکەمان سەرکەوتنی گەورە بەدەست دێنیت. درێژەی سەردانەکەی هەڤاڵ ئاراس محەمەد ئاغا سەردانی مەڵبەندی موسڵی کرد بە مەبەستی پیرۆزبایی کردن لە هەڤاڵ نەسروڵا سورچی وەک بەرپرسی نوێی مەڵبەندەکە. هەڤاڵ نەسروڵا سورچی خۆشحاڵی خۆی دەربڕی بە بۆنەی هاتنی شاندی مەڵبەندی چواری دهۆک. یەکەم جار زۆر زۆر سوپاس سوپاسی هەڤاڵانم لە مەڵبەندی چواری دهۆک کە هاتن بۆ سەردانمان لە دووەم ڕۆژی دەست بەکاربوونم جێگای خۆشی و شادی هەموو لایەکمانە. دارم کەوا هەمیشە سەرکەوتوو بین و و هەموومان وەکو یەک تیم وەکو یەک تیم ئیش دەکەین بۆ سەرخستنی یەکێتی نیشتیمانی کوردستان لەم وەزعەی هەڵبژاردن کە ئێستا بەرەو بەرەو ڕووی دەچین. هەڤاڵ ئاراز محەمەد ئاغا و ئیمان ئامێدی کاندیدی بازنەی ئاکرێ و بەردەڕەش و شێخان بە مەبەستی ئاگاداربوون لە چۆنێتی و بەڕێوەچوونی بانگەشەی هەڵبژاردن سەردانی کۆمیتەی شێخانیان کرد، دواتر هەڤاڵ ئاراس محەمەد ئاغا لەگەڵ ئەندام و لایەنگرانی کۆمیتەی شێخان کۆبۆوە، لە کۆبوونەوەکە باس لە ڕەوشی ئێستای هەرێمی کوردستان و گرنگی هەڵبژاردنی ئەنجوومەنی نوێنەرانی عێراق و لیستی هاوپەیمانیی کوردستانی کرا. دواتر بەشداربووانی کۆبوونەوەکە سەرنج و تێبینییەکانی خۆیان خستەڕوو. محەمەد جەلیل، کەناڵی بادینان، قەزای شێخان.